هەموو ساڵێ لە 25 نۆڤەمبەر ساڵڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژیە دژی ئافرەتان. ئەو ساڵیش وەک هەموو ساڵەکانی تر ئەو یادە کرایەوە، بەڵام جیاوازی ئەو ساڵ لەگەڵ ساڵەکانی پێشتر ئەوە بوو کە ئەو ساڵ گەرموگوڕیەکی زیاتر بەو بۆنەیەوە دیار بوو و ئێمەش وەک پەیمانگای هونەرە جوانەکان بە ئەرکمان زانی کە بە شێوەیەکی جیاواز بەشداری ئەو یادە مەزنە بکەین و ئەرکەکەشمان ئەوە بوو کە توانیمان لێرە لەگەڵ برایانمان لە بەشی شێوەکاری بە مۆسیقای حەی واتە مۆسیقای زیندوو. منیش دەڵێم خەتای پیاوانە. خەتای پیاوانە. پێم دەڵێ تۆ حەیوانێکی پرس درێژی لەبەردەم ئاوێنە نەبێ. شانۆگەریەکەمان باس لە موعانات و کێشە و دەردەسەریەکانی ژنانی ئێستای کۆمەڵگای دەکرد، لە بەشێکی شانۆیەکەمان هەڵێنجاوی ناو کۆمەڵگا بوو، هەم لە ڕووی دەقەوە هەم لە ڕووی حیوارەوە باسی نەهامەتی ژن و باسی نادادپەروەری و کێشەکانی خێزان و چۆن بتوانین ئەو کێشانەی لە کۆمەڵگادا هەن لە ناو خێزان چارەسەریان بکەین. ئافرەتیش گۆتمان ئینسانە کەواتە هەردوو کوشتن هەردووکیان هەڵە بەڵام کێ کێ زیاتر دەکوژێ؟ کەواتە قاتلەکە زۆربەی زۆری کێیە؟ پیاوە یان زێ مەقتولەکە یان پیاوە؟ ڕەخنەی لێ بگرین لە شوێن دەر چۆن کێشەکانی چارەسەر کردیە بەش. بە هیچ شێوەیەک کە جێگای ناتۆ. ئەگەر بێتو لە ڕووی داتا لە شەریعەتی ئیسلامی وەربگرین. ئافرەتێک بکوژێ ترسەکە لە کوێ لە کوێدایە؟ دیبەیتێک ئامادە کراوە بۆ ئەم بابەتە، بەڵام خۆزگە دەمانتوانی زیاتر لە هەفتەیەک باس لەم بابەتە گرنگە بکەین، چونکە کێشەی ئافرەت کێشەی ئێمە لەم کۆمەڵگای ئێمەدا زۆر زیاترە لەوەی کە لە هەفتەیەکدا یاخود لەسەر چەند کۆڕ و سیمینارێکدا باسی بکەین. بەڵام پرسیارەکە لێرەدا ئەوەیە ئایا سەرەڕای هەموو ئەم چالاکیانە، هەموو ئەو کۆڕ و سیمینارە توانیومانە توندوتیژی بەرامبەر ئافرەت کەم بکەینەوە؟ باوریسێکە لە نێو ماڵی داڵمان هەژار و مسەقەف مامسەقەف روشنبیر ئەو ماڵانە ماڵیان هەیانە بخەنە روو و چارەسەری کێشەکانی. ئەمڕۆش یەکەم ڕۆژمان لە فاکەلتی یاسا و پەیوەندی نێودەوڵەتیەکانە، لە ئەمڕۆ دەست پێ دەکەین تاکو هەڵمەتێکی دوو هەفتەیە بۆ ماوەی 16 ڕۆژ بەردەوام دەبین. دین لە بۆی هاتیە ژیانی خەڵک ڕێک بخات. یەکێتی سیاسی هەبووە هاتووە بە سەردانی فینالی سەعات یان چەند ڕۆژێک چارەسەر بکات. منیش پرسیارم بۆ دروست بوو لە قسەکانی بەڕێزەوە. پاس پێ کرد طبعا بەیانی زوو پێم وت ئەمڕۆ هەستاین بە ئەنجامدانی چالاکی لەسەر 25 نۆڤەمبەر بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان و چالاکیەکەمان ڕێپێوانێکی هێمنانە بوو بۆ بەردەم پارێزگاری هەڵەبجە و داواکردنی ئەو داواکاریانەمان کە هەر تەنها بە وتن نەبێت بکرێتە بچێتە بواری جێبەجێکردن. ئێمەش چیتر وەکو شارەکانی تر ژنانمان بێبەش نەبن لەو مافە یاساییانەی کە هەیانە لە پارێزگاکانی تر. دیارە ئەویش لە پێناو کردنەوەی بەڕێوبەرایەتیەکی توندوتیژی، لەبەرئەوەی کە ئێمە لە پارێزگای هەڵەبجە پێویستیەکی زۆرمان بەم بەڕێوبەرایەتیەیە، هەر لەبەرئەوەی کە هەر حاڵەتێکی توندوتیژی هەبێ کەسێک لێرە ناتوانێت بگاتە سەیدسادق بۆ ئەوەی کە یانی سکاڵا تۆمار بکا، بۆیە هێنانەوەی بەڕێوبەرایەتێکی بەو شێوەیە و لە کاتێکا کە پارێزگای هەڵەبجە بڕیارە کە هەموو بەڕێوبەرایەتەکانی بۆ بگەڕێنێتەوە، ئەمە بە شتێکی پێویست دەزانین.